کۆڕەکە لە بنیادی داکۆچی لە دیموکراسی بەڕێوەچوو کە لەودا کۆمەڵێک لە شارەزایانی ڕۆژهەڵاتی نێوەڕاست دەرەنجامەکانی ڕوخانی حکومەتی محەممەد مورسیان لە میسر تاوتوێ کردو لەسەر یەک پێیان وابوو کە ئیخوان المسلمین و حیزبە ئیسلامیەکانی دیکە لەبەر ئەوەی لە پێناو قازانجی تایبەتی خۆیاندا ئاین دەکەن ئامراز ناتوانن خزمەت بە پێشکەوتنی کۆمەڵگا بکەن و بەردەوام قەیران دەخولقن و زیان بەپرسینەتەوەیش دەگەێنن. We don't know a lot about the Kurdish people, about their fair case. We know that the case is fair. لەگەڵ ئەوەی من شارەزای چێشەی کورد نیم، بەڵام دەزانم کە ئەوان ئازار و دەربەدەرێکی زۆریان چێشاوە. بێگومان نمونەی ئەو حکومەتەی ئیخوانەکان یان لقوپۆیەکانی ئەوان بەڕێوەی دەبن، نەک تەنیا بۆ مصر و کوردستان، بۆ هیچ شوێک بە کەڵک نابێت. Yeah, I mean, is the Muslim Brotherhood, the Egyptian Muslim Brotherhood, an effective missionary organization in Kurdistan? إخوان المسلمين مصر أو رخرا وبهزانية كهول دادريواني شام بدريا. لقال أوي روت إسلامي كان لن يوتسك دابلا وبونة توا رودا وكاني مصر لكردستان نات أراوا وإخوان كاني مصر ناتوان أو كاري جريان لسر كردستان هبيت چونك تشيشي كرد پرسي چينة توايا. I think the fall of the Morsi regime and of the Muslim Brotherhood is likely to have روخانی محمد مرسی کاریگەری لەسەر هەموو ڕەوتە ئیسلامیەکان داناوە بۆ ئەوەی گرژی و ئالۆزی لە ناوچەکەدا پەرە پێبدەن جا ئەمە ڕەنگە لە کوردستان سوریە یا تونس وەکو یەک نەبێت ئیخوانیەکان نەیانتوانی نمونەی حکومەتێکی کراوە و گشتگیر پێشکەش بکەن و گرنگیان هەر بە خۆیاندا ئەمەش لە میسر بێت یا لە کوردستان سەرکەوتوو نابێت بەگوێرەی قسە و لێکدانەوەکان ڕوخانی حکومەتی ئیخوان المسلمین لە میسر کاریگەریەکی نیگاتیڤی لەسەر ڕەوتە ئیسلامیەکان لە هەموو شوێنێک و ئەو ئەزموونەش دەری خست کە ئیسلامیەکان ناتوانن حکومەتێکی دیموکراتیک چێ بکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.